13-14 ساڵەکاری پەیکەرسازی ئەەکەم لە عڵەبجا هەستاوم بە دروستکردنی پەیکەری کاگوشیار و شیاری مین کە ساڵانێکی زۆرە خزمەتی بە مرۆڤایەتی کردووە کە جەنابیان نیوەی جەستەیان لە ژێر خاکە و نیوەکەی تری وەک کێو بە پێوە وەستاوە بۆ خزمەتی مرۆڤایەتی کە بە پێویستم زانی ئەم کارە بکەین بۆ جەنابیان و ڕێز و دەستخۆشی بۆ جەنابیان یعنی بەرزبی نرخێنین کە خەریکی کارێکی مرۆڤ دۆستیە بە ڕێز دکتۆر تەها ڕەسوڵ کە سەپۆرتی کارەکەیان کردووە کارە هونەرێکم لە پۆڵەسەر دروست کراوە بەرزی کارەکەم سێ مەتر و نیوە بە بنکەکەیەوە لە قوڵیەکەی و پانیەکەی مەتر و نیو بە مەتر و نیو ئێستا کارەکەم گەشتوتە قۆناغی کۆتایی لەگەڵ شارەوانی هەڵەبجەیە یعنی خەریکی ئەوین کە شوێنێکی شیاوی بۆ دابین بکەین لە شاری هەڵەبجە نەسەب بکرێت